گێڕانەوە، بەختیار عەلی. کەی گۆڕی هاوڕێکانمان هەڵدەدەینەوە؟ بۆنی زستانە دێرینەکانەکەی سێبەری قامچییە شینەکان دەبینینەوە. دەمانەوێت دەمانەوێت ماچی کچە چاوشینەکان لەسەر گۆنایان بدزین و بینێین بە ڕوومەتمانەوە. دەمانەوێت مێخەکی سەر گۆڕەکانیان بدزین و لە باخچەکاندا بیڕوێنین. خەنجەری بەجێماوی دەستیان دەربێنین و تووڕی دەینە ڕووبارەکانەوە. تارماییە زەردەکەی ئەهریمەن ڕابگرین و سەبارەت بە گوناهەکانیان پرسیار بکەین، لەو فریشتانە بپرسین کە وەکو کیژە بێخەمەکان لە داڵانەکانی مردندا دێن و دەڕۆن، تا بپرسین چەند جار خیانەتیان لێ کردووین و چەند جار لەسەر جێگای دەستگیرانەکانمان خەوتوون، چەند جار لەسەر گۆڕەکانمان پێکەنیون، چەند جار لەگەڵ دڵدارەکانمان ڕۆیشتوون. کەی گۆڕی دۆستەکانمان هەڵدەینەوە پڕ بە تارماییەکانیاندا بکەین؟ لە شەوی ڕووتی و کڕێوەدا گلێنە سپیەکانیان بفڕێنین و قژە زەردەکانیان بە گوارە و ئەنگوستیلە بگۆڕینەوە. لێیان بپرسین کەی بێدارەبنەوە؟ چیرۆکی برسێتی ساڵە چڵکنەکانیان بۆ باس بکەین. ئەو شیعرانەیان بۆ بخوێنینەوە کە لەسەر دەستی خەنجەر و دەمی شمشێر و لوولەی تفەنگەکان نووسراون. ئەو گۆرانیانەیان بۆ بڵێین پیاوە زمان بڕاوەکان گوتوویانن. تا بڵێین خوێ لەسەر تاتە شۆرەکان ڕژاوە و مار لە تابووتەکاندا پەپکی خواردووە. پێیان بڵێین نامانەوێت بمرین. چونکە نێو گۆڕ وەک ژووری ئوتێلە چڵکنەکان پڕە لە سۆزانی و غەم، وەکو یاری منداڵانی قوتابخانە پڕە لە جنێو، پڕە لە گڤەی با و سێبەری باڵندەی مردوو، پڕە لەو زەنگانەی لەناکاو بێدارمان دەکەنەوە، لەو جادووگەرانەی گڕ لە دەمیانەوە دێتە دەرێ. نامانەوێت بمرین، دەمانەوێت تەپوتۆزی نێو ئێسکەکانمان پاک بکەینەوە، بە دەستە سڕەکەی منداڵی لکەی برسێتی لە هەناومان بسڕین. چۆن بە نوکی چەقۆ گوللە لە دڵ دەردەهێنرێ، ترس لە ڕۆحمان دەربهێنین. دوای ئەو خانمانە بکەوین کە وێنەی برا کوژراوەکانیان لە ملیاندایە، بازنی دۆستە دەوڵەمەندەکانیان لە دەستیاندایە. نامانەوێت بمرین. دەمانەوێت گۆڵی ڕەش بە یەخە سپیەکانماندا بدورین، چونکە هێشتا خوێنی ڕەشی دوێنێ بەسەر پاکی ئەمڕۆمانەوەیە. سەیرکەن، سەیرکەن ئێستاش دەزگیرانە چکۆلەکانمان لە ژێر کورسیەکاندا دەخەون. پاپۆڕە خوێناویەکانمان پاشەوپاش بەرەو قووڵایی دەریاکان دەگەڕێنەوە. شەمە نەفەرە تووڕەکانمان بە خێرایی بەرەو سەردەمە دێرینەکان سەری خۆیان هەڵەگرن. کەی هاوڕێ مردووەکانمان بێدار دەبنەوە؟ ئەو هاوڕێیانەی دەموچاویان لە گوڵی تەڕی جۆگەلەکاندا نوقم دەکرد، لەسەر شۆستەکان دەوەستان، دەتگوت گەردنە بەرزەکانیان بە تیغ سپاردووە، نێوچاوانیان بەو نێزانە سپاردووە کە بارانیان لێ دەتکا. خوێنێکی گەرمی سپی بە دەمارەکانیاندا دەگەڕا و دەڕژایە ژێر کێڵگەکانەوە. دەخەوتن و قژە خاوەکەیان لەسەر بەردەکان پەخش دەبووەوە. مانگ چۆن لە گۆمە مەنگەکاندا دەردەکەوێ، لە نێو چاوانیاندا دەدرەوشایەوە. ڕووناکی و تاریکی وەکوو پەپوولە لەسەر لێویان هەڵدەفڕین. ئەو لێوانەی تامی تیشک و تاریکییان کردبوو، دەیانزانی با لە کوێوە هەڵدەکا و بەفر لە چ ساتێکدا دەبارێ. بێباکیش گوڵێکی سوور بوو لە گیرفانیاندا ڕووابوو. قەرەجی ئاورنگاوی بوو لە دارستانەکاندا بە ڕووتی ئاگری دەکردەوە. فرمێسکیان وەکوو هەنگوینی ڕەش بەسەر گەڵای وشک و ئاوی جۆگەکاندا دەڕژا. مووروەکانی مەچەکیان ڕژا بۆ خوێنی نێچیرەکانەوە. مەرگیش لەسەر درەختەکانەوە چاوەڕێی دەکردن. بە دەنگێکی خوێناوی کز گۆرانییان دەوت. لە ژێر درەختەکاندا خۆیان وشک دەکردەوە و دەگریان، مۆمیان لەسەر هەموو چڵەکانی دارستان دادەگیرسان و دەگریان، هەورە ڕێبوارەکانیان دەژمارد و لەسەر مەمکی کیژۆڵە خەوتووەکان دەیاننووسی، لەسەر ئەو لێوە ناسکانە دەیاننووسی کە فوو لە چراکان دەکەن. نێوچاوانیان پڕ بوو لە چڵک و برینی سەوز، هێندە چاویان بە شووشەی دووربینەکانەوە نووساندبوو، برژانگەکانیان هەڵوەریبوو. هێندە لە درزی زیندانەکانەوە هەوایان هەڵمژی بوو، لێویان شین هەڵگەڕابوو. هاوڕێکانمان، ئەو هاوڕێیانەی گەڵا بەسەر شانیاندا دەبارێ، کەی بێدارەبنەوە؟ کەی دەستمان دەنێینە ژێر ڕوومەتیان و هەتاو وەک شلەیەکی زەرد دڕژێتە چنگمانەوە؟ کەی دەستمان دەنێینە بەر هەناسەکانیان و ئازار وەک هەڵمێکی ڕەش لەسەر پەنجەکانمان دەنیشێ؟ ئەوان بوون بە دوای کچی دڵنەرم و دایکی کوژراوەکاندا دەستیان بە کیسەی بەختگرەوەکاندا دەکرد. لە بری بووک لە جەژنە گەورەکاندا بەرگی ڕەنگینیان دەکردەوە بەری درەختەکان و تەنیایی خۆیان پێ دەکوشت. لە ژێر چرا کزە زەردەکانا نەخشەی ئەم زەمینەیان واڵا دەکرد. بۆ نیشتیمانێک دەگەڕان لەبەر هەتاوەکەیدا بگرین و فرمێسکەکانیان نەبێتە هەڵم. لە ژێر درەختەکانیدا فیشەک وەک گەنم هەڵنەدرابێتەوە. پاڵی پەپوولە وەکو گوڵەباخە وەریوەکان نەڕژابێتە سەر زەوی. نیشتیمانێک کەس پێویستی بە ئاوێنە و جوانی نەبێ. دیوار بووبێتە خەونێکی دێرین. زنجیر بووبێتە ئەفسانەیەکی نەبیستراو. شەو چیرۆکی منداڵان و پاییز تەنیا لە دەفتەری یادگاری پیرەکاندا بێ. کەی دەگەڕێنەوە؟ پەشیمانی کۆرپەیەکی مردووە لەسەر کۆشیان، تفەنگێکی پیرە لەسەر ئەژنۆیان. چاویان بڕیوەتە پاشماوەی ئەو مۆمانەی لە شەوە تاریکەکاندا لەسەر دەستیان هەڵیان دەکرد. چاویان بڕیوەتە ناخی پڕ لە تەمی مەرگ کە زمان تیا ڕەش بۆتەوە و نێوچاوان وەک هەسانی لێ هاتووە. بێوەفاییش چرۆیەکی ڕەشە و لە بێشکەکەوە نراوەتە سەر دڵیان. دەگەڕێنەوە وێنەی خوشکە بچکۆلەکانیان لە لێواری سەنگەرەکاندا بەجێ ماوە. وەک گوڵی سیسی سەر کورسی باخچەکان، کاسکێتەکانیان لەسەر بەستی پردەکان جێدەهێڵن، دێنەوە و چیرۆکی ئەو زۆنگاوانە باس دەکەن کە بە لاشەی باڵداری مردوو و خنکاوی سەرئاوکەوتوو داپۆشراون. دێنەوە و لە کوختێکی بەجێماودا دەمرن کە تێیدا شەونم لەسەر بەرگی کتێبەکان نیشتووە و پەرداخەکان پڕن لە پەپوولە پاییزە. ناگەڕێنەوە ژێر گڵۆپی زەردی شەقامەکان تا بای شەوگار پەنجەکانیان بتەزێنێ و گوڵەباخ و کزەی پووشەڵان بدا بەسەر سنگیاندا. ئەوان دەیانەوێ بژین و خوێنی کۆترە کوژراوەکان بڕژێ بەسەر ڕوومەتیاندا. لە جەنگە گەورەکاندا گیرفانەکانیان پڕ بکەن لە تاڵانی. ئەڵقەی پەنجەی سەربازە کوژراوەکان داکەنن، لەسەر تەپۆڵکەکان ڕابوەستن و سێبەریان بە ئەندازەی بیابان درێژ بووبێتەوە. دەگەڕێنەوە تا پەنجە بنێنە خوێنی شەهیدەکانەوە. لە ژێر پەیکەری باخچەکاندا یادگاری ڕۆژە سارد و سڕەکان بنووسن. بەدەم ژیانەوە بگرین و پێبکەنن. دەگەڕێنەوە و زستانان لەسەر کورسی باخچەکان دەنوون و دەستیان پڕ دەبێ لە تەرزە. قژیان تا دەگاتە زەوی درێژ دەبێ. دەنوون و بێدار نابنەوە. وەرزە ڕەنگاوڕەنگەکان دەڕۆن. جەنگە خوێنینەکان دەڕۆن. سەردەمە بەفرینەکان دەڕۆن. بەڵام ئەوان بێدار نابنەوە. کۆیلەیەتی تێدەپەڕێت. ئازادی وەک یاری لێدێت. بەڵام ئەفسووس. هەتاکو کۆتایی گەردوون جارێکی دی لەو خەوە ئەبەدیە هەڵناسنەوە. دێن و شۆڕش لە دەمارەکانیاندا وەک خونچە دەگەشێتەوە. ئەوان ئەسپە پیرەکانیان کوشت و وێنەی چاویان لەسەر گەڵای شۆڕەبیەکان و بەری دەستیان دروست کرد. ئەی عەشق، ئەی عەشق تۆش ئەستێرەیەکی زەرد بوویت. لە کەنار جۆگەلەکاندا دەتبینین، کاتێک کچە قژدرێژە بێڕەحمەکان ڕوویان لێ وەردەگێڕان، سەیری تۆیان ئەکرد. کاتێک لەسەر ئەو پردانە خوێنی جەردە کوژراوەکانی پاییزیان دەسڕیەوە، تۆ دارستانە چڕەکانت بیرخستنەوە. لەوێ بۆنی بارووتی بەجێماوی ڕاوکەرەکانیان کرد. بۆنی ئەو ئافرەتە کێویلانەیان کرد کە قژیان تاکو سەرەژنۆ درێژ بووەوە. بۆنی خوێنی ئەو مرۆڤە سەربڕاوانەیان کرد سەرەوخوار بە چڵی درەختەکاندا هەڵواسرابوون. لە شەوە ساردەکاندا هەستیان کرد دوو لێوی گەرم نییە نێوچەوانیان ماچ بکات. دوو لێوی ناسک لە خەویان بێدار ناکاتەوە. ئەوان تفەنگەکانیان بەسەر دەریا بەرینەکاندا تەقاند و داوایان لە کەشتیە دوورەکان کرد بیانگەنێ. بۆ دورگەیەک دەگەڕان تریفە وەک تکەی ئاو لە درەختەکانیەوە بڕژێ. وێنەی پەپوولە لەسەر سنگی سپی باڵدارەکان کێشرابێ. بۆنی خەمگینی زەردەپەڕ لە جۆگەکانەوە هەڵبستێ. مێژوو لەوێ بەلەمێکی زەرد بوو، پڕ بوو لە کەناری کوژراو. پڕ بوو لەو کچۆڵانەی مەمکیان وەک گڵۆپی بەندەرەکان دەکوژانەوە و دادەگیرسان. پڕ بوو لەو شمشێرانەی وەک دەمولەوی خەوتووەکان مێژ لە کێلانیان نیشتبوو. زەوییەک شادی و گریان تیا تێکەڵ ببوو. جوانی وەک ئاگر لە ڕەگەکانیدا دەگەڕا. کینە وەک خەو لە چاویدا دەسووڕایەوە. ئیدی لەوێ قەڵا ڕووخاوەکانی نیشتیمان نابینینەوە. بەلەمی تاک و تەنیای ماسیگرە خەمگینەکان نابینینەوە. کچی نامۆی ناو شەمەنەفەرە خەوتووەکان نابینینەوە. ئیدی، ئیدی نیشتیمان خۆی، نیشتیمانی کوێرەوەری و خەمی گەورە نابینینەوە. ناگەڕێنەوە. با شەستەباران برۆیان لەگەڵ خۆیدا ببا. وەک زەڕنەقوتەی بەجێماو لە هێلانە بەرزەکاندا بەفر بەسەریاندا ببارێ. باش نێوچاوانیان کون بکا. ناگەڕێنەوە. لە سەرابیتە و سەردابە شێدارەکاندا وێنەی مانگ و ئەستێرە دروست بکەن و بڵێن ئەوە ئاسمانە. باڵندەی مۆمیاکراو و گوڵی دەستکرد ڕیز بکەن و بڵێن ئەمە دارستانە. دەڕۆن و نێوچاوانیان پڕێتی لەو دەلاقانەی با پێیدا دێت و دەچێ. بارانێکی نەرم وەک هەویر بە دەست و پەنجەیانەوە نووساوە. نە خوێن، نە شەراب، نە ئاگر لێیان ناکاتەوە. تەرزە دەدا لەسەر سنگیان و ئاو لە چاویانەوە دێتە خوارێ. کڵاوەکانیان پڕە لە پووش و بێچووە پاساری مردوو. کەروێشک لە ژێر پاڵتۆکانیان سەر دەردێنێ. تەزبیحەکانیان لە ملی ئەسپەکاندایە. دەنگی باڵندەکانی جەنگەڵ لە گەروویاندایە. بەڵام خەوتوون و لێویان وەکوو پەنجەی کچە عاشقەکان داخراوە. هیچ گوللەیەکی کتوپڕ، هیچ هاوارێکی ناکاوی نابەینی درەختەکان وریایان ناکاتەوە. ئەوان مردن و ئەستێرەیەک لەسەر گۆنەیان داگیرسابوو. مردن و دەرگایەکی بچکۆلە لە نێو چاوانیاندا بوو. بەسەر ملیۆنەها فرسەخی پڕ لە شەونمدا دەیڕوانی. مردن و درانە بەر گوللەی ڕەش، بەر بارانی تێزاب، بەر هەتاوی خوێنین. ئەو باڵندانەی لە ئێواران دەترسان بەسەر سەریاندا هەڵفڕین. ئەو کۆترانەی لە ڕەنگی خوێنینی ئاسۆ دەسڵەمینەوە گوێیان لە هاواریان گرت. مردن و ئەو ئەسپانەی بۆ سوارێک دەگەڕان بۆنیان بە لاشەکانیانەوە کرد. مردن و ئەو کچانەی لێویان وەک زیو دەبریسکایەوە سەریان نا بە دڵیانەوە. بۆ ترپەیەک وێڵ بوون لە نابەینی دەشتە سەوزەکاندا وەک زەنگ دەنگ بداتەوە، وەک باڵندە لە قەفەزە شووشەکاندا سنگ بسوێ لە دیوارەکان، مردن و لە تابوورێکی ئاسندا نێژران. پەیکەرێک لە مۆمی ڕەنگاوڕەنگ لەسەر کێلەکانیان دانرابوو. خونچەیەک لە مس نرابووە سەر دڵیان. بیری هەور و تەم و پاییزیان دەکرد. بیری شەقامە پڕ لە سۆزانییەکانیان دەکرد. بیری ئەو چرایانەیان دەکرد کە لەژێر باراندا دەسووتان. بیری ئەو دروشمانەیان دەکرد کە بە خوێن نووسیبوویان. بەڵام کەس بیری ئەوانی نەکرد. هیچ هەورێ، هیچ پاییزێ باسی نەکردن. هیچ سۆزانییەک یادگارێکی نەگێڕانەوە. هیچ چرایەک پەی بە لاشەکەیان نەبرد، هیچ دروشمێ ئاواتی نەهێنانەدی. لەو شەمەنەفەرانەدا کە پڕن لە ترس و تاریکی، پڕن لە دەستی ئەو پیاوکوژانەی وەک با لە پەنجەرەکانەوە دێن و دەچن، دەڕۆن و لە سەرما سوور هەڵگەڕاون، دڵیان وەک ئەڵماسێکی سوور سینەی پڕکردوون لە نوور. وەکو سنەوبەرە بەرزەکان حەز دەکەن هەندێک بخەون، وەکو چارۆکەی کەشتیەکان حەز دەکەن با بدا لە قژیان، دەیان بینیت لە گێژەڵوکەکانی هەتاودا سەرگەردانن، لە شەوی مردنیاندا مانگ خوێنی لێ دەتکا، خونچەکان دڵیان بۆ ئەو خوێنە کردبووەوە، پاساریە برسیەکان دەمیان بۆ ئەو خوێنە کردبووەوە، لە شەوی مردنیاندا باڵی باڵندە کوژراوەکان لە گیرفانیانەوە هاتبووە دەرێ، بۆنی درەختە پیرەکانیان لێ هەڵدەستا. لە بری ماچ تەور چاوەڕوانی دەکردن. حەزیان دەکرد بڕۆن و نەگەڕێنەوە. بڕۆن و ئەو کچانە بدۆزنەوە کە لە بری مەمک دوو چاوی دیکە لەسەر سنگیانە. بڕۆن و سوار ئەو شەمەنەفەرانە ببن کە دڵۆپە باران وەک هەرمێ بە سەرابیتەکانیاندا هاتۆتە خوار، کە کۆتری پەشیمان لەسەر پەنجەرەکانیان نیشتووە. فریشتەی ڕووت لە فارگۆنەکانیاندا خەوتووە. بڕۆن و ئەو دایکانە بدۆزنەوە کە لەژێر هەتاوی کێڵگەکاندا وشک بوونەتەوە. ئەو باوکانە بدۆزنەوە کە چاویان وەکو چاوی ئەسپە پیرەکان پڕن لە ئاو. بڕۆن و ئەو ئەستێرانەش پڕ بکەن لە کۆشک و تاوان. لەسەر ئەو لمە پاکیزانە بخەون. چۆن پیسکە لیرەکانی دەژمێرێ، لەژێر ئەو درەختە بێگوناهانەدا خەتاکانیان بژمێرن. پیسیەکانیان بچپێنن بە گوێی ئەو ڕووبارە شەرمنانەدا، لەبەردەم ئاوێنە بێگەردەکاندا خیانەتەکانیان با بدەن، تاوانەکانیان وەکو دەسکە گوڵ ڕابوەشێنن و خراپەکانیان بدەن لێخەیان، دەستگیرانەکانیان. لەسەر خەنجەرەکان و شیعرە گڵاوەکانیان لەسەر کاغەزی جگەرە و بوتڵی شەرابەکانیان مارە بکەن، جێژوانیشیان ژێر سێبەری قامچەکان و سەر داری ئەشکەنجەدان بێ. ڕۆشتن و کلیلی ئەو قاسانەیان ون کردبوو کە پڕ بوون لەو یاقووتانەی دەبایە گەردوونیان لە خودا پێ بکڕیبایەتەوە. تەنیا باوەشێرێکی پووشیان پێ بوو. مێشیان لە لێوە ئەستوورەکانیان پێ دەردەکرد. لە قومارێکی شێتانەدا منداڵی و ئەسپ و دەزگیرانەکانیان دۆڕان. لەسەر مێزی قومارێکی ڕەش و لە یارییەکی کوێرانەدا گرەویان لەسەر پەنجەکانیان کرد و دۆڕاندیان. گرەویان لەسەر نێوچاوانیان کرد و دۆڕاندیان. گرەویان لەسەر برۆیان کرد و دۆڕاندیان. هەموو شتێکیان دۆڕان. هەردوو دەست و هەردوو گوێچکە و هەردوو چاویان. گریان لە شەبەقێکی سپییەوە لە سێبەرەکانیان دەهاتە خوار. تارماییەک بوون لە دەوری قومارخانەکان گڕیان دەخوارد. بەخیلیان بەو ئادەمیزادانە دەبرد کە یەخەیان هەیە گوڵی لێ بدەن، پەنجەیان هەیە پارەی پێ بگرن، لێویان هەیە جگەرە و مەمکی پێ بمژن. لەشیان هەیە جلی قەشەنگی بکەنە بەر. ڕۆیشتن و سێبەرێکی ڕەش بوون. تەنیا سێبەرێکی ڕەش. دەستەسڕەکانی مناڵیشیان دۆڕاندبوو. وێنەیان لەسەر شوناسنامە کۆنەکانیش سڕابۆوە. ناویشیان وەکوو جەستەی مردووەکان لە گۆڕەکاندا نووستبوو.